موەکخەڵ گەلی باشووری کوردستان و شاری کفری و دەوروبەری وەکو ئەرکێکی نیشتمانی هەستای بە سازدانی ئەم گربوونەوەیە بۆ پشتیوانی باکووری کوردستان. وەک دەزانین ماوەیەکا ڕژێمی فاشستی تورکیا بە شێوەیەکی درڕندانە پەرەی بە هێرشەکانی لە دشی گەلەکەمان لە باکووری کوردستان داوە. لە ئەنجاندانی ئەم هێرشەدا ژمارەیەکی زۆر خەڵکی سڤیل قەتڵ و عام دەکرێ و ئەم ڕژێمە لە هەوڵی کاولکاری باکووری وڵاتەکەماندایە. ڕوون و ئاشکرایە کە ڕژێمی فاشیستی تورکیا بەم هێرشانە سیاسەتی قڕکردن و ژینۆساید لەسەر گەلی کورد بە ئامانج دەکات و خاڵی گرنگ و جێی ئاماژە ئەوەیە کە ڕژێمی تورکیا تەنها لە بەرامبەر گەلەکەمان لە باکووری کوردستان بەڵکو لە بەرامبەر سەرجەم گەلەکەمان لە هەموو بەشەکانی کوردستان لە هەوڵی بەڕێخستنکردنی پیلانی قڕکردندایە و ڕژێمی تورکیا لەلایەکەوە بەجیایەتی ڕۆژاوای کوردستان و بەکارهێنانی سەرجەم دەرفەتەکانی بۆ ئاستەن کردوون. بەشداری نوێنەرانی کورد لە کۆبوونەوەی ژنێڤ هەوڵی بەرفراواکردنەوەی یارمەتی بۆ چەتەکانی داعش لەلایەکی ترەوە بە لەشکرکێشی بۆ باشووری کوردستان و هەوڵدان بۆ تەسلیمەرگرتنی حکومەتی هەرێمی باشوور بەکارهێنانی دەوڵەمەندیەکانی باشووری کوردستان لە دژی گەلی کورد و پەرەپێدانی قەیرانی ئابووری بە هاوکاری بە کرێگیراوەکانی خۆی و هاوتەریبی هێرشەکانی لە بەرامبەر گەلی کورد لە باکووری کوردستان و پیلانی قڕکردنی هەمەلایەنەی گەلی کورد بەڕێوە دەبات. ڕژێمی فاشیستی تورکیا لە هەوڵی ڕێککەوتن و تونکردنەوەی ڕژێمی ئێرانە دژی کوردان لە ڕۆژهەڵاتی کوردستان. ڕژێمی داگیرکەری تورکیا هێرش و پەلامارێکی زۆر دەکاتە سەر گەلی کورد لە باکووری کوردستان، بەڵام گەل لە بەرامبەر ئەو هێرشانە بەرخودانێکی مەزن دەکات. ئێمەش وەک گەلی باشووری کوردستان پشتیوانی ئەو بەرخودانە مەزنەی باکووری کوردستان دەکەین. لێرەشەوە دەڵێن بژی بەرخودانی ئیمراڵی و بژی بەرخودانی باکووری کوردستان.